بەیانی باش خوشکەکەم. دەزانی چی خوشکەکەم؟ لەمەودوا پێویستە ڕابی زوو هەستیت، چونکە هەموو ئەندامانی خێزانەکە زوو هەڵدەستن و دەچنە خوارەوە تاوەکو بەیەکەوە نوێژ بکەن. سەیرکە دەمەوێت شتێکت پێ بڵێم، دوێنێ شەو کەشوهەوا زۆر سارد بوو تۆ جلێکی تەنکت لەبەر بوو، لەبەر ئەوە من ئەو جلە نوێیانەم بۆ تۆ هێناوە. سەیرکە سوارە گەر تۆ ڕازی بیت یان نا من و تۆ خوشکی یەکترین. بۆ دوێنێ کەسێک لەبەردەم هەمووان گاڵتەی بە جلەکانی تۆ کرد و من ئەو شتەم بەدڵ نەبوو. لەبەرئەوە بەو جلانەوە خۆت ئامادە بکە و بە خێرایی وەرە خوارەوە باشە؟ سوارە. سەبارەت بەو وێنەیەی کە دوێنێ شەو هات بۆ ژوورەکەت. دەتوانی بەهۆی ئەوەوە لێم خۆش بیت؟ سوێندت بۆ دەخۆم من مەبەستم نەبوو کە ئەو کارە بکەم. لاکشی خۆی پێی وتم کە دەیەوێ لەبیرت بکات و بیرت لێ ناکاتەوە. وە مادام من ئێستا هاوسەری ئەوم ئەوا من پێویستە لە هەموو شتێک یارمەتی بدەم کە دەیەوێت وانیە؟ هیوادارم تێبگەی کە من چی دەڵێم. دوا مەکەوە. ئەوە چی بەسەر هاتووە؟ چ شتێک ئاوا گۆڕیویەتی؟ نازانم ساسکار، بەڵام ئەو پێویستە زۆر شڵەژاو و توڕە بێت. کێشە نییە، بێگومان دەزانین بابەتەکە چییە. دەی ئێستا جلەکانت لەبەر بکە و بچینە خوارەوە. باشە دەتوانی کەمێک فێرم کەرەوە کە بکوژێنیتەوە؟ ئا، بەڵێ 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 بێگومان. دەی گوڵەکەی بخەرە ناویەوە. ئارا بۆرنا، دەی تۆ دەست پێ بکە. باش. سەیرکە دایکە، دەتوانی کەمێک چاوەڕێ بکەیت، چونکە براکانم و بووکەکانیان گەیشتن. هەر لەوەمان کەم بوو. واتە ئێستا ئێمە چۆن نوێژ بکەین؟ سۆرە، بۆچی جلەکەت لەبەر نەکرد؟ چونکە ڕاستە بیرم چوو، تۆ ناتوانی بە تەنیا جلەکە ڕێک بخەی وایە؟ سەیرکە سوارە، ئێستا تۆ بووکی ئەو ماڵەی و ئەوان چەند یاسایەکیان هەیە پێویستە جێبەجێیان بکەی و ڕازی نابن هیچ کەسێک بیگۆڕێت. واتە تۆ ئێستا وەک ئەوان جلەکانت لەبەر نەکرد و هەر بە جلەکانی خۆت مایتەوە و ڕەنگە ئەوان وای دابنێن کە ئەو شتە سوکایەتیە بۆ ئەوان. ڕاجی، من لەو ماڵەدا هەر وەکو خۆم دەمێنمەوە. چونکە من وەکو تۆ نواندن ناکەم تا خۆم بێ تاوان نیشان بدەم، هەر بۆیە ئەو جلەم لەبەر نەکردووە. ڕەنگە تۆ بتەوێ ببیت بە سوارە، بەڵام من ناتوانم ببم بە ڕاجی. وە بەڵێ. تۆ هەمیشە ڕاستی دەکەیت بە هەڵە و هەڵەش دەکەیت بە ڕاستی. بەڵام من وا نیم. بیگرە. دەی دەست بە نوێژەکە بکە پاشان بیدە بە هەمووان. دایکە من دوو مانگ لە لاکشی گەورەتر نیم؟ بەڵێ جیاوازی نێوانتان نزیکەی دوو مانگ و نیوە. واتە من لەو گەورەترم. واتە چی؟ واتە بەپێی دابونەریتەکان هاوسەرەکەی من بەرامبەر بە هاوسەرەکەی لاکشی گەورەترە وانیە؟ پێم بڵێ تۆ مەبەستت مەبەستم چییە؟ ئەوەیە سوارە مافی ئەوەی هەیە کە سەرەتا دەست بە نوێژکردنەکە بکات دایک. بەڵام سانسکار ئەو. هاوسەرەکەت بەنگالییە، ئەگەر ئەو دەست بە نوێژەکە بکات ئەوە قبوڵ نابێت. سەیرکە کوڕم، ئەو کچە ناتوانێت دەستکاری هیچ شتێک لێرە بکات کە دانراوە، تەواو. دایکە وابزانم بیرت چووە کە دەربارەی هاوسەری من قسە دەکەیت، ئەویش وەک ئەوانی تر بووکی ئەم ماڵەیە. ئەی تۆش هەست ناکەی قسەکانت زۆر بێ مانایە؟ من هیچ شتێکی هەڵەم نەوتووە دایکە. گوێ پێ مەدە سانسکار، ئەگەر ئەوانەی ماڵەوە هێشتا بە من ڕازی نین. نەخێر سوارە، هەموو ئەوانەی ئەم ماڵە بۆ تۆ ڕازی بوون. هەروەها ئێمە لەبەردەمی هەمووان بە فەرمی هاوسەرگیریمان کردووە و هەموو مەراسیمەکانمان جێبەجێ کردووە. ئێستا تۆ بووکی ئەم ماڵەیت. ئەرێ بێدەنگ بە سانسکار، ئێستا کێشەمان ناوێت، من قسەی خۆمم کرد، ناتوانێت نوێژمان لەگەڵدا بکات و تەواو. کێشە نییە مامۆژن، سوارە خوشکی منە و هیچ جیاوازییەک نییە لە نێوانماندا. واتە گەر من بم یان ئەو، نوێژکردن هەر نوێژکردنە. بیگرە سوارە. بەڵام تۆ بۆچی هەموو ئەو شتانە دەکەی سوارە؟ چ سوودێک وەردەگری لەو هەڵسوکەوتانە؟ گەر بە شتێک هەراسانم کردووی پێم بڵێ، تەنانەت سزاشم بدە، من ئامادەم. بەڵام تکات لێ دەکەم بەم شێوەیە خێزانەکەم ئازار مەدە. دووبارە ئەوە چ نواندنێکی نوێیە کە دەیانەوێ بۆمان بکەن؟ ئەی خوا لێت ببورێ سانسکەر ئێمە خستە ناو چ کێشەیەکەوە؟ چ کارێکمان هەبوو بەو هەموو شتە؟ ئاخ لە تۆ. سوارە تۆ ئەو هاوسەرگیریەت ناوێ وایە؟ هەروا سانسکار تۆش لە ماوەی دوو ڕۆژدا بڕیارت دا ژیانی خۆت و خێزانەکەت تێک بدەیت لە پێناوی چی؟ لە پێناو شتێک کە هیچ ڕاست نییە. واتە تاوەکو من پەیوەندییەکەی خۆم و هاوسەرگیرییەکەم بپارێزم تۆ پێویستە هاوسەرگیری لەگەڵ سوارا بکەی. سەیرکە ڕاگینی، پێویست ناکات تۆ بەم شێوەیە قسە بکەیت. بەڕاستی پێمان بڵێ هەوڵ دەدەی چی بڵێیت؟ باوکە هیوادارم لێم ببوری بەڵام.